ئێمە لە ئێستاوە لە هەر مەیدانێک بین پێکەوە و دوجار فراکسیۆنی کۆمەڵی دادگەری لە پەرلەمانی کوردستان بەخشانەوەی لە پەرلەمان بڕیارە دروستەکەیدا ئەوە قسەی بەشێک لە ئەندامەکانیەتی و ئەم هەڵوێسەی پەرلەمانتارەکانیان بە گرنگ دەزان و دەڵێن کۆمەڵ حیزبێکی خاوەن بڕیارە و هەر بڕیارێک بدات دوای تاتوێکردنی وردێت و ڕاوێژ بە ئەندامەکانی دەکات بڕیاری کشانەوەشیان لە پەرلەمانێکی ماوە بەسەرچوو بڕیارێکی دروستە کە داویانە دیارە لەگەڵ درێژکردنەوەی ماوەی تەمەنی پەرلەمان کە بە شێوازێکی نایاسایی و نائاسایی بوو بڕیارەکە هەردوو حزبی دەسەڵاتدایان لە پێناو مانەوەی خۆیان لەو کورسیەی کە ماوەکەی بەسەر چووە دیارە لە شەشی مانگەوە پەرلەمان و حکومەت هیچ بەهایەکی نامینێ و کۆمەڵی دادگەری وەکو حزبێکی هەڵقوڵاوی ناو جەماوەری کوردستان دیارە دیراسەی ئەو بابەتەی کردووە لەلایەن کادیران و لەلایەن قیادەی کۆمەڵ دوای ئەوەی گوێیان بۆ گیراوە کۆبوونەوەی لەسەر کراوە و ڕاپرسی کراوە گەیشتنە ئەو بڕیارەی کە کۆمەڵ بایکۆتی هەموو دانیشتنەکانی پەرلەمانی کوردستان بکە و تێیدا دانەنیشی لەبەر ئەوەی ئەو پەرلەمانە ماوەی بەسەر چووە بێگومان ئەو بڕیارەی ئەمڕۆی فراکسیۆنی کۆمەڵی دادگەری بڕیارێکەکە لەسەرکردایەتی هەم بڕیار لێدراوە هەم لە کۆبوونەوەی گشتی ئەنجومەنی دامەزرێنەرانیش کە لە نێو کۆمەڵی دادگەری هەیە بڕیاری لەسەردراوە بێگومان ئەم بڕیارەش بەرمەبنای ئەوەیە کە کۆمەڵێک ڕاوێژ کراوە بە خەڵکانی خاوەن ئەزموون مامۆستانی زانکۆ چاودێرانی سیاسی یعنی بڕیارێکی دراسە بۆ کراوە کە کۆمەڵی دادگەری ئەمڕۆ ئەم بڕیاری داوە کۆمەڵی دادگەری لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن بوو لە کاتی خۆیدا و مانەوە لە پەرلەمان دوای کۆتایی تەمەنی بە پێویست نازانێت و لە ڕابردوشدا هەوڵی زۆری داوە هەڵبژاردن ئەنجام بدرێت بەڵام بەهۆی ناکۆکی لایەنەکان بەتایبەت دوو حیزبی دەسەڵات هەڵبژاردن لە وادەی خۆیدا ئەنجام نەدرا بە دەنگی هەشتا پەرلەمانتاریش تەمەنی پەرلەمان درێژکرایەوە لەو کاتەوە لە 2001ەوە هەتا ئێستا ئەگەر سەیری ڕابردوی کۆمەڵ بکەی دیارە لە زۆرێک لە وێستگەکانە ویستوێتی مێژوەک تۆمار بکا کە لە خزمەتی هاوڵاتیانە بێ بە پشتیوانی هاوڵاتیان بێ لە ڕیزەکانی هاوڵاتیان بێ داکۆکی لە مافی هاوڵاتیان بکە حتما ئەمەش ئەم جارە مێژوەکی زۆر باش تۆمارەکە هاتنە دەرەوە لە پەرلەمان بەهۆی ئەوەی کە کاتی بەسەر چووە ماوەی بەسەر چووە و پەرلەمان ئیتر جارێکی تر لەوە چە کۆ نەبێتەوە بۆیە کۆمەڵ ئەم هەڵوێستەی هەڵوێستێکی جوامێرانەیە و مردانەیە و زۆر زۆر باشیشی کردووە و ئومێ دەکەم کە جەماوەر بەڕاستی لە بەرچاوی بێ ئەمە ئەمەی لە بەرچاوی بۆ کاتی ئینتخاباتەکان کە کۆمەڵ کاتێک جەماوەر پێویستی بوو بچێتە ناو پەرلەمانەوە چووە ناو پەرلەمان کاتێک پێویست بوو بچێتە ناو حکوومەت چووە ناو حکوومەت ئێستا کە پێویست نییە لەوێ بمێنێتەوە جەماوەر پێویستی بەمەی نییە کۆمەڵ نوێنەرایەتی بکە لە ناو پەرلەمانەوە تا هاتە دەرەوە لە ناو پەرلەمان دەستخۆشیمان بۆ پەرلەمانتارانی کۆمەڵی دادگەری کە لە کات و ساتێکی زۆر هەستیاردا بڕیارێکی چارەنووسسازیاندا کە کشانەوەی لە پەرلەمانێکی ماوە بەسەر چوو کە هیچ شەرعیەتێکی نەماوە و سەرڕێ ئەو داکۆکی کارە زۆرەی کە فراکسیۆنی کۆمەڵ و پەرلەمانتارانی لە ناو پەرلەمانە کردویانە بەڵام لە کاتی نەمانی شەرعیەتی پەرلەمانە بەڕاستی هەڵوێستێکی جوان و جوامێرانەیە کە توانیویانە بکوشێنەوە و ئەو داوانیش کە پەرلەمانتارانی کۆمەڵ کردویانە داوایەکی کە تا بڵێ لە بەرژەوەندی خەڵکایەوە بەڕاستی هەڵوێستێکی جوان بوو و هەر کاتێک کۆمەڵ کە خزمەتی خەڵکەکە و لەئنگرانی و خەڵکەکات و ئەمەش وا کات کە کشانەوەی ئەم کۆمەڵی ئیسلامی وا کات کە زیاتر گەورە بێت و هەمیشە لە خزمەتی خەڵکا بوون و پێویستیش ناکە لە پەرلەمانە بمێنێتەوە لەگەڵ لەبەرەوەی پەرلەمان ماوە درێژکراوە و بەسەر چووە هاوڵاتیان دەڵێن هیچ پاساوێک نەماوە بۆ درێژەدان بە کارەکانی پەرلەمان و ئەم کابینەیە فراکسیۆنی کۆمەڵ و بەشێک لە پەرلەمانتارەکانی دیکەش بڕیارە دروستەکەیاندا و لە دوای شەشی ئەم مانگەوە مانەوە لە پەرلەمان هیچ پاساوێک هەڵناگرێت ڕامیار عوسمان کەناڵی پێیام سلێمانی